سابیر کردستانی، هنرمندی گۆرانی بێژی کورد. سابیر محمد احمد لا شاری کرکوک لدایک بوا. لا سالی 1955 هر لا کرکوک چوتا برخوردن. هاو سرگیری کردو و سیم چو قریچی هی. یەکەم دەرکەوتنی سابیر کوردستانی دەگەڕێتەوە بۆ ساڵی 1970 لە کەرکووک لە قوتابخانەکەی بە ناوی ئیمام قاسم هەر لە کەرکووک لە یادی قوتابیاندا گۆرانی وتووە. لە ساڵی 1971 یەکەمین گۆرانی تۆمار کردووە لە تەلەڤیزۆنی کەرکووک. ساڵێک پاشتر و لە ساڵی 1972 گۆرانی چی تری تۆمار کردووە لە ئێزگەی کوردی بەغداد. سابیر کوردستانی چاوەکانی نابینایە، بەڵام کاریگەری لە زیرەکیەکەی نەکردووە و کەسێکی قساخۆش و دەنگخۆشە. سابیر کوردستانی لەبارەی گۆرانیەکانەوە دەڵێت: چەند گۆرانی عاشقانە متووە، ئەوەنە جار عاشق بووم. ساڵانێکی زۆرە هونەرمەند لە شاری سلێمانی نیشتەجێ دەیان ئاواز و گۆرانی هەیە. هونەرمەندە گەنجەکانیش پشتی پێدەبەستن و ئاواز و گۆرانیەکانی دەڵێنەوە. عەتا چاوشین هونەرمەندی شاری سلێمانی بەهۆی نەخۆشی کۆرۆناوە گیانی لەدەستدا. ژمارەیەکی تر لە هونەرمەندان توش بووم، بەڵام توانیان نەخۆشیەکە تێبپەڕێن و ئازایانە هەستنەوە سەر پێی خۆیان و ژیان بکەن. ئێستا سابیر کوردستانی تووشی ڤایرۆسی کۆرۆنا بوو و لە سلێمانی لە ژێر چاودێری پزیشکدایە. ئێمە دەپرسین، ئایا پێش ئێستا تۆ گوێت لە گۆرانیەکانی سابیر کوردستانی گرتووە؟ کامە گۆرانی لە لای تۆ خۆش بووە و لە یادەوەری تۆدا ماوەتەوە؟ بۆ زانیاری زیاتر و بەردەوامبوون مان سەبسکرایبی چەناڵی یوتیوبی DHD بکەن و ڤیدیۆکەمان لایک و شێر بکەن.